بابونی راپرینی بهاری سالی 1991 پیش مرگو جماوری شهری کرکوک و ججنی نوروزوا اداری پارێزگای کرکوک لسرخلای دیرینی شارکه آهنگی فراوان نیساز کردو اگری نوروز لسرخلای سرکشی کرکوکی کردستان کرایوا لآهنگ که دا دکتر نجمدین کریم پارێزگاری کرکوک و حولاتی کی زور آماده آهنگ کبون لو آهنگ دا پارێزگاری کرکوک بابونی ججنکانی راپرین و نوروزوا پیروزبای لگلی کردستان بگشتی و دانشتوانی کرکوک کرد بسرجم پکاتکانیوا اداره پارێزگای کرکوک به بەشداری همو حزب ولایەنە کوردستانەکان وەک دەبینن کەرنەڤاڵی 23 ساڵی راپەڕینە مەزنەکەی ئەنجام داوە و بۆ ئەوەی کە جارێکی تر بسەلمێنرێت کە راپەڕین گەیشتووەتە مەنزڵ پێم خۆشە لەم ڕۆژە پیرۆزێتە سڵاوی مام جەلالتان پێ بگەیێنم و سڵاوی ئێوەش بە مامی خۆشەویستمان بگەیێنم کرکوک پارێزگا و شاری برایەتیە شاری پێکەوە ژیانە شاری هەموو لایەکە لێرە تێدا بژێت بەخۆشی و ئاسودەیی بەڵێ کرکوک کوردستانە و هەر کوردستانیش ئەمێنێتەوە بەڵام هەموومان ئەبێ لەسەری ڕێکەوین ئەبێ برای عەرەبمان برای تورکومانمان کرد و ئاشووری هەموو لەگەڵمان ئابن بۆ ئەوە لە بیرەوەری 23 ساڵەی راپەڕینە مەزنەکەی خەڵکی کوردستان کە لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا کەرکووک ئازاد کرا چی پەیامێکتان هەیە چی قسەیەکتان هەیە بەبۆنە یادی راپەڕینەوە پیرۆزبای خۆم ئاراستەی دانیشتوانی شاری کەرکووکەکەم بەتایبەتی و هەروەها بەبۆنەی جەژنەکانی نەورۆزەوە پیرۆزبای خۆم ئاراستەی دووبارە دانیشتوانی شاری کەرکووکەکەم بەتایبەتی و هەموو گەلی کوردستان لە چوارپارچەی کوردستان بە گشتی ئەم خۆشی شادیە لە کەرکووکی ئێمە لەسەر قەڵای کەرکووک کە هەموومان پێکەوە ئاهەنگی نەورۆزە ژێرین بەرهەمی راپەڕینەکەمانە بەرهەمی پرۆسەی ئازادی عێراق کە دیسانەوە یەکسەرەتا لە 91 و پاشان لە 2003 کەرکووکمان ئازاد کرا کەرکووک بە کوردستانەوە جوانە و کوردستانیش بە کەرکووکەوە جوانە زبای نەورۆز لە گەلی کوردەکەم و هیوادارین مامە ژیان بێتەوە ناومان و هەروەها لە یادی راپەڕینی کەرکووک ئێمە پێویستە پارێزگاری لە کەرکووک کەین پیرۆزبایی لە خەڵکی کەرکووکەکەم لە هەموو کوردستان پیرۆزبایی لە سەرۆک مام جەلالەکەم ئینشاءڵا بە تەندروستییەکی باش بگەڕێتەوە بۆ ناومان هیوای ژیانێکی خۆش بە هەموو کوردێک پیرۆزبایی لە هەموو کوردێکەکەم هیوادارم هەموو ساڵەی ئاوە بەخۆشی ببینە سەر و سەرۆک مام جەلال بە تەندروستییەکی باشە بگەڕێتەوە ناومان زۆر سوپاس پیرۆزبایەکەم لە هەر چوارپارچەی کوردستان لە دانیشتوانی خەڵکی کەرکووک هەموو کوردستان لە سەرۆک مام جەلال لە هەموو خەڵکێکی کوردی تێکۆشەر کە ئەمڕۆ شاری کەرکووک ڕزگار کرا راپەڕینە جەماوەرەکەی 1991 ئەمڕۆ کەرکووک ڕزگار کرا ڕۆژێکی مێژوویە پیرەمێردی شاعیر دەڵێت نەورۆز دەکەین هەر ساڵی جارێ گەر وەکو تەزرا گولە ببارێ کەرکووچەکان لە سەرجەم شەقام و کۆڵانەکان و لەسەر قەڵای کەرکووچی قودسی کوردستانەوە لەگەڵ کردنەوەی ئاگری نەورۆز پەیامی ئازادی و سەرکەوتن و برایەتی و ئاشتی بڵاو دەکەنەوە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک